داواکارین سبسکرایبی چەنەڵەکە مام بکەن و لایک و شێری ڤیدیۆکان مام بکەن زۆر سپاس. یەکێک لە کێشەکانی ئەم هەفتەیە ڕوویدا لە ئەمریکا ئەوە بوو کە وڵاتیانی ئەمریکا داوایان لە حکومەتی ئەمریکا کرد ڕێگەیان بدات بچنە ناوچەی 51. ئێمەش پێمان باش بوو ئەم ناوچەیە بەیەوە بناسێنین. ناوچەی 51 کە بە ئینگلیزی پێی دەگوترێت ئێریا 51 خاونی زۆرترین نیەنیە لەسەر ڕووی زەوی، نە بەڕاستی نە بە ئینتەرنێت یان هیچ تەکنۆلۆژیایەکی پێشکەوتوو تا ئێستا نەتوانراوە ڕاستی ئەم شوێنە بە جێیان بگەیەنرێت. بۆی گرنگی و نیەنی ئەم شوێنەوە ئەمریکا تەواوی نیەنیەکانی بە پێشکەوتووترین تەکنۆلۆژیا پاراستووە. ڕێگریشی لە هەموو تەنێکی دەرەوەی دامەزراوەکە کردووە بە دووری 20 کیلۆمەتر لێ نزیک ببنەوە بۆ ئەوەی ناوچەکە بە نیەنی بمێنێتەوە. ناوچەکە دەکەوێتە باکووری ویلایەتی نیڤادا کە ڕووبارێکی گەورەی هەیە و سەرە ڕای گەورەیەکەی بینینی زۆر ئەستەمە. سەرەتا لە نێوان ساڵەکانی 40 و 50ەکاندا لە کاتی جەنگی ساردی نێوان ئەمریکا و سۆڤێتدا هەردوو لە هەوڵیاندەدا پێشکەوتووترین جۆری چەک و فڕۆکە و بۆمب دروست بکەن. ئەمریکا کە خاوەن بۆمبی هایدرۆجینی بوو سەرەتا ویستی ئەم چەکە بەرەو پێش ببات کە 20 هێندە زیاتر بەهێزی بکات بۆ بەهێزکردنی چەکەکەی ناوچەی 51 هەڵبژات. ئەمە سەرەتای دروستبوونی بوو، بەڵام بەرەو پێشچوونی ئەم ناوچەیە لەگەڵ پارێزگاریکردنی ناوچەکە نێنی زۆر گەورە لەخۆ دەگرێت. سنووری ناوچەی 51 کە تێیدا نیشانەی ئاگادارکردنەوە دانراوە ئاماژە بۆ دەدا وێنەگرتنی ناوچەکە قەدەغێ و بەزاندنی سنووری ئەم ناوچەیە ئەنجامی کوشندەی دەبێت. CIA ئەمریکی وەکو گەورەترین دەزگا لە پشت پارێزگاریکردنەوەیە لەم ناوچەیە و بە جۆرە تەکنۆلۆژیایەک چاودێری ئەم ناوچەیە دەکرێت کە مرۆڤ تا 50 ساڵی دی چاوی بەم جۆرە زانستە ناکەوێت. لە دووری 20 کیلۆمەترەوە توانای خوێندنەوەی پلی گەرمی لەشی مرۆڤی هەیە و توانای خوێندنەوە و بەردانە خوارەوەی هەموو جۆرە تەنێکی ئاسمانی هەیە. ڕادارەکانی توانای بینینی ئەو فڕۆکانەیان هەیە کە خۆیان لە ڕادار ون دەکەن لە ناو هەوادا دیار نامێنن. سەرتا کاتێک تەکنۆلۆژیا بەرەو پێشوو بەگشتی لە ناو جیاندا و دروستبوونی تۆڕە کۆمەڵایەتیەکان لە ساڵی 2000دا چەند قسەیەکی زۆر لەسەر ئەم ناوچەیە بڵاوکرایەوە. قسەکان تەنها لە چەنگریمانەیەکدا خۆیان دەبینیەوە. دەڵێن ئەم ناوچەیە جێگای داوەزینی بوونەوە رە ئاسمانیەکان و کۆمەڵێک بوونەوەر لێرە دەستیان بەسەردا گیراوە، یان دەڵێن جەنگی مرۆڤ و بوونەوەرەکان لێرەدا ڕوویدا و هەموو بوونەوەرەکان لێرەدا کوژراون. هەندێکی تریش دەڵێن جێگای پەیوەندی مرۆڤ و بوونەوەرە ئاسمانیەکان لێرەیە و پێکەوە گفتوگۆ دەکەن ئەو تەکنۆلۆژیای ئەمریکا دەستی کەوتووە هی ئەم بوونەوەرانەیە و لە بەرامبەردا ئەمریکا پلاتینیۆمیان دەداتێ لە دەفرە فڕیوەکاندانە بەکاری دێنن. قسەکان تەنها گریمانەیە و ڕاستینی لەلایەن وڵاتانی ترەوە داواکراوە ئەمریکا ڕاستی ئەم ناوچەیە دەربخات. پاشان هەندێک هەواڵ بڵاو بوونەوە کە پێشکەوتووترین جۆری چەک و فڕۆکە بەرهەمدێت لێرە کە ئەمانن تیشکی لیزەری لەیزەر وایپن سیستم ناسراو بە لاوس، بەرەو پێشبردنی بۆمبی هایدرۆجینی لە جۆری کاسڵ و براڤۆ لەگەڵ B-53 نیوکلیە وایپن و بەرەو پێشبردنی فڕۆکەکان لە جۆری A-10 ساوزند بول 2 و جۆری ڕۆکویل B-1 لانسەر و چەندین جۆری تر کە لە دەرەوەی خیاڵی مرۆڤدان. هەروەها لەگەڵ ئەمانەشدا چەکی ناوەکی و کیمیایی تێدا بەرهەم دەهێنرێت. لە ساڵی 1947 لە نیو مەکسیک دانیشتوانی گوندی ڕۆزویل ئەوەیان گێڕایەوە کە تەنێکی ئاسمانی وەکو دەفری فڕی وابوو لە نزیک ئەم ناوچەیە کەوتۆتە خوارەوە. گومان دەکرا ئەم دەفرە ویستبێتی لەو ناوچەیەوە بەرەو ناوچەیەکی تر بفرێت، بەڵام لێرە کەوتۆتە خوارەوە و ئەوەی ئەم قسانە پشتڕاست دەکاتەوە ئەوەی سوپای ئەمریکا دوای ڕووداوەکە دەست بە جێگەیشتوونەتە شوێنەکە و شوێنی ڕووداوەکەیان کۆنترۆل کردووە، هاتووچۆیان لێ قەدەغە کردووە و خەڵکی گوندەکەیان لە ناو ماڵەکانی خۆیاندا دەستگیر کردووە. دواتر تەواوی شوێنەواری دەفرەکەیان پاک کردوێتەوە. ئەو کەسانەی لەم ناوچەیە نزیک بوونەتەوە هەندێک شتیان بە چاوی خۆیان بینیوە. دەڵێن لەوێ ژێرزەمینێکی چەند کیلۆمەتری هەیە سەر جەملاشەی ئەو بوونەوەرانەیان تێدا پارێزراوە کە توێژینەوەیان لەلایەن زیرەکترین پزیشکەکانەوە لێدەکرێت. بەڵام لە ساڵی 1955 دەنگۆی ئەوە بڵاوکراوە وێنەی ئەو پزیشکی پشکنین بۆ لاشەی بوونەوەرەکان دەکات تەنها لە فلیمێکەوە وەرگیرایە و شتێکی ڕاستی نییە. لە ساڵی 50ەکاندا ئەمریکا ئەستا بە دروستکردنی فڕۆکەی تارمای یوتو بۆ هێرشکردن و بەرگریکردن بەکاردا، بە جۆرێک دروستکرابوو وەک بڵێ لە سەدەی 21دا دروستکراوە. لە ناوچەی 51 گەورەترین فڕۆکەخانەی سەر ڕووی زەوی هەیە مێژووی دروستکردنەکەی ئاشکرا نییە. هەموو جۆرە فڕۆکەیەکی تایبەت بە ئەمریکا دەتوانێت لێی بنیشێتەوە بێ ئەوەی تووشی ئاسەنگ ببێت، بەڵام ئەو فڕۆکانەی لەوێ دەنیشتنەوە ئارمی ناوچەی 51یان پێوێ و ڕێگە پێدراون. لە هەفتەی ڕابردوودا سەدان ها وڵاتی ئەمریکی لەبەردەم ئەو ناوچەیە کۆبوون و داوایان کرد حکومەت ڕێگەیان بدات بڕۆنە ناو شوێنەکەوە ویان ئاشکرا ببێت چی تێدا دەگوزەرێت، بەڵام دەست بەجێ هێزی سوپای ئەمریکا و هاوڵگری گەیشتنە شوێنەکە و پێشڕەوی هاوڵاتیانیان ڕاگرت. هەروەها لەو کاتەدا دوو کەسیان دەستگیر کرد کە وێنەی شوێنەکەیان گرت بوو.
سه روز زندانیان کرد و 4600 دلاریش غرامه کرد. برای تو دوای ام زنیاریانه دبید نوچه 51 چی تیدابید. سبسکرایبی چنالکم امکن زور سپاس.